بسم اللە الرحمن الرحیم. خۆشەویستان سەلام و ڕەحمەتی خوای پەروەردگارتان لەسەر بێ، عاقیبەتی هەموو لایەکمان خێر بێ ان شاء اللە تعالی. پێم خۆشە لەو پەیامە کورتە تەرکیز لەسەر ئەوە بکەمەوە کە دۆستایەتی چێ دەکەین، برادەرایەتی چێ دەکەین. کوردەواری خۆمان قسەیەکی جوانیان هەیە کە دەڵێ برادەر یعنی ئەو برادەی ئەو برایی کە دەرد و ئێش و ژانی خۆتی لەلا باس دەکەی، یان ئەو برایەی کە ئەو برادەرەی کە دەیکەیە برا لەگەڵی دەچیە دەرەوە ناخی خۆتی بۆ ئەوە دەکەی، لەبەرئەوەش ئینسان جاری وا هەیە هەموو ئەسڕاری خۆی لەکن دۆست و برادەرەکەی خۆی باس دەکا لەکن برایەکەی خۆی باس ناکاتن، دەبێتە جێی ڕاز و نیاز و هەموو شتە ئاشکرا و نهێنیەکانی خۆی، لەبەرئەوە زەرورە بزانین دۆستایەتی و برادەرایەتی چێ دەکەین بۆ دونیامان و بۆ دواڕۆژمان و بۆ ژیانی کۆمەڵایەتیمان. ئەوجا پێغەمبەرمان علیه الصلوة والسلام وەکو ئامۆژگاریەک دەفەرمێ المرء علی دین خلیله فلینظر احدکم من یخالل، دەفەرمێ ئینسان لەسەر دینی برادەرەکەیەتی بابزانی برادەرایەتی کێ دەکاتن. بەڕاستی زۆر گرینگە بزانین دۆستایەتی کێ دەکەین، ڕەفاقەتی کێ دەکەین. دائیمەن تەماشا کە گە بتوێ کەسێک بناسی بڕۆ لە برادەرەکانی بپرسە، پێویست ناکا لەوی بپرسی بچی معامەلە لەگەڵ ئەوی بکەی، بڕۆ تەماشای ڕەفیق و برادەرەکانی بکە بۆت دەردەکەوێتن. لەبەرئەوەش پێویستە ئینسانی ئیماندار بزانی دۆستایەتی کێ دەکا، بزانی برادەرایەتی کێ دەکا، بزانی لەگەڵ کێدایە. لە دونیا لەگەڵ کێدا بووی لە دواڕۆژیش لەگەڵ ئەودای یەقینت بێتن. لە دونیا دۆستایەتی کێ دەکەی لە دواڕۆژدا ئەو دەبێتە ڕەفیقت. لە دونیا کێ جێی ئەسڕاڕ و جێی نهێنیەکانیتت لە دواڕۆژدا ئەو لەگەڵتدا دەبێتن. لەبەرئەوەش خوای پەروەردگار تبارک و تعالی دەفەرمێ، الاخلاء یومئذ بعضهم لبعض عدو الا المتقین، دەفەرمێ ئەوانەی کە دۆست و ڕەفاقەتی یەکتریان کردیە لە دونیا دوژمنی یەکترن و لەبەر یەک ڕادەکەن ئیلا کەسانێک نەبێ لەسەر ئەساسی دین و تەقوا و خواپەرستی دۆستایەتی و ڕەفاقەتی یەکتریان کردووە. خۆشەویستانم هەوڵدەین دۆست و ڕەفیقەکانمان دۆست و ڕەفیقی خواناس بن، دەم پاک بن، داوێن پاک بن، ئینسانی بۆ خوا سوڵحاو بن، بۆیە گەر ئەمە بۆ خۆشمان وانەبین لاسای ئەو دۆست و ڕەفیقانەمان بکەینەوە، بەڵام خوا نەخواستە ئەگەر دۆست و ڕەفیقمان خەرابن ئەگەر بۆ خۆمان باشیش بووین ئۆتەماتیکیەن ئێمەش وەکو وان خەراپ دەبین، خوای گەورە عاقیبەتمان خێر بکاتن و سەرکەوتوو سەرفرازی دونیا و قیامەتمان بکا، والسلام علیکم ورحمە اللە وبرکاته.